ساواری مدیر عامی زۆر خۆش و زۆرش بەدڵمە ئەرێ بەخوای ئەو شتانی هەموو لەناو تێکەڵاو دەکا لەگەڵ ساوارەکەیە لەگەڵ سینجی مریشتی دەیکوڵێن هەفتەی ڕابردوو مدیر عام لە بیرتە لە مێدە هۆڵ بووین ئەمن و تو چوینە مێدە هۆڵ چەند عائلە چی بەڕێزمان دیت سەلام و کەلام و ڕسم گرتن خوای گەورە جەزای خێریان داتەوە یەک لەو عائلانە دو آفرەت و منداڵک بوون بەداخەوە یەک لە ئافرەتەکان گوتی وەڵاهی ویستمان ڕسمتان لەگە بگرین بەڵام دیتمان خێزاند ئەو جلوبەرگەی لەبەرە و لەسچی کردیە بەخوا نایگرین ئەرێ وەڵاهی ئەو قسەیان بەمەگۆ جەوە باش بوو تێنەگەیشت لەخوای بەزیاد بی گوتیەوە چییە گوتم هی جەوە دەرێ شانوشتی وامان پێ نییە گەنا عەزمان لێ بۆ ڕسمی بگرین ئەو جە کوردیش بوون لێشت بپرسی بانە دەیانگۆ موسڵمانی بەداخەوە گەورە نیەتی دڵ دەبینیتن نەک لە بۆ خەڵکی نوێژی بکەی و بە ڕۆژی بی و سەدەقەی بکەی و خێری بکەی و زەکاتی بدەی ئەگەر لە بۆ خەڵکی بیکەی ئەوە ماڵ دوێرانە پڕ بەسەرت لەو دنیای هۆرد و دنیاکە لەدەست دەسیتن بەڵام ئەگەر لە بۆ خوای گەورە بکەی تەئکیدم سەرکەوتو دەبین لە دنیا و لە قیامەتێ لەو شتەیە زۆر ئاگادار بن خوشکم برایەکانم ئەو دوعانەی کە ئەمن دەیکەم ڕۆژانە دووبارەی دەکەمەوە زۆرن بەڵام یەک لەوانە دەڵێم خوایە جان دنیا لە ناو دەستم بی لە ناو دڵم نەبی چکم ئەگەر لە ناو دەستم بی ئەوها بەرەڵای دەکەم بەس ئەگەر لە ناو دڵم بی سەرگەردانم دەکا ماڵ وێرانم دەکاتن ئیشەڵە قیامەتەکە لە ناو دڵمە و ڕۆژانەش ئەو قسەیەی دووبارە دەکەمەوە دەڵێم خوایە جان جگە لە خۆت معتازی دەستی کەسم نەکەی ئەو دوعای زۆر بکەن چکو معتاز بوون ڕۆژانە مردنیە بەخۆشتان لە من باشتر دەزان ئەو کەسانەی کە معتاز بووینە ئەو جە بەتایبەتی ئێستا دەبی معتازی دەستی نامەردان بی ڕۆژانە بەدەیان جار بە چاوت دادەداتەوە لەولا لەولا باست دەکاتن بەداخەوە بەڵام شانازی دەکەم بەو جلوبەرگە و بەو لەچکەی کە خێزانم لەبەری دەکا و دەیپۆشیت هەندە کەسێ بەس بە ڕوودکردنەوە کوبرێ بەم سەقەفە دەزانی ئەگە خۆت ڕوودکەیەوە یان کۆمەڵەک شتی نابەجێ و خراپ بکەی بەداخەوە خوای گەورە هیدایەتیان بدا بڵێن ئامین وەڵات و زێڕی بەخوای ئەرێ بە قورعان خوای گەورە لە منت نەستینی هەزار جار ئامین ئەرێوە ئەوەشیان لە بۆ تۆ عەیرانی کاک زەکەریا و سەمیر ئەوەی ناخۆن ئەوانیان لە دروست کرد هەلاو مرام سەلام عەلەیکوم باشی عەیرانی ئینشاڵا هەر باش دەبێت چ نیە خۆشکم برام باشێن ئەمەتان باشن باش دەبن ئینشاڵا ئەو چ لێ دەنێ ساوار کچێ دەست خۆش حەیران برست سینجی مریش چی چێڵات زێڕی ستان دەوێت تانی بچنە دەرێ وەرە هەبڕۆن دەی ئەدێت و ناچی ئەو هەموو جلوبەرگەی ماشەڵا دیسە سبەینەکەی هەتاوە چ خۆش بوو بەڵام دوای نیوەڕانێ کردیە باران هەر کاتێک باران دەباریتن دەسمەبەر بارانێ دوعای دەکەم ئەوە داخم فێری کردیمە دەڵێ دوعای بەر بارانێ قوبورە ئیشەڵا و ڕەسوول ئەڵاش سەلات و سەلامی خوای لێ بی ئەویش دەرێ کاتێک باران بوو دوعای بکە بەشکم خوای گەورە دوعاکانمان قوبوڵ دەکا مدیر عام ئیشەڵا وایان نا زۆر کەسێ دەوێت دوعای من قوبوڵ نابی دوعا ئاگادار بن هەر دوعاچی دەکەن معاوەلە بکەن سێ جار زانی کوان یەک دوو سێ واتە سێ جار دووبارەی کەنەوە دوعاکان نەک هەر جارە کوتەوە و نەیکەنە دوو بیکەنە سێ با زیاتریش بی زۆر کەسەیە دەرێ ئەمن دوعای زۆر دەکەم بەڵام خوای گەورە قوبوڵی ناکاتێت
خوشکم برای کانم دعا تا دعا فرقی هست زور آگه دار بن بطای بطی دعای شوان باشا قبولا و دعای نویج بیانیان او کاتانا قبولا بلام دبی برزانی دعا کتسیا بزانی کوا استالا بونو من اگه بتوید دعای لیکا چی بکی ببی سبب خواه گوره وری ناگری استالا دعای لممکا که نام ناسی حقم نخواردی غدرم لی نکردی اخواه گوره داری کاور بزاملو دعای لو کابرایی دکی دعای خراب بلام که کسا غدری لی کردی زوی اندران خواه گوره حقی توی لی دکاتوا والله امن خلق غدری لی کردی ما سکاتی پی کردی ما مالی خواردی ما دایت ما خواه ببرد سایی خوم دیتی تم خواه گوره سوکو رسوای کردی حقی منی لی ور گرتی ولا دعا کردنا قد بی امد مبن تاکه تماشای من کن خوستا من دالکه لدائق نبو ایشالله بساق و سلامتی لدائق دادی من چارده سال دو عام کرد والله بخوم بخیزانم شونج پارانوه خواه گوره او کردیت یا قسمتی ما او زه قد بی امید مبن خورچی واحی داری والا که اگنری من زوادزم کردی دعاش دکم بلام خواه گوره من دالم ناداته نیجی دکی نا والله مسلمانی اره والله خوش که ماده مسلمانی یا کم پسیاری ناو قبر نیوژکتا لو نیوژی ناقی خوشکم یعنی لبیستو چار ساعتا نیو ساعت کاتد نیا هر پینس فرزکا والله نیو ساعتا لبو قیامتی خود نیوژکان تان بکن خوشکم رای اکانم من لبون گوم بخوای انگوش کیفی خودتانا عم السلام عليكم. باش عيراني. باش. إن شاء الله هر باش دبي. أري والله. إن شاء الله بقى وستكي. ماشي. خايف قول لي تقبلك. دعاء ما لوبك. إن شاء الله. دعاء لو أو خل كيبك. إن شاء الله. تيرد بدل خيرهم كردوه. جوانا. أري والله. زور سبحان. سر غصمة ده. عيران يتدعى بلوبكا إيشي ما عليه همو عايدي من آره بخ مرا مثلا جس كاربايا كما علي دم وزتان نعوالتان خوش قمبرام هم لا باشن سب سبر معلقي خاوين لكي نوا ما شاء الله دي سانجلو برك تاوانا بي او رد زواكي خوشا عجبه تماي خواي دعا وزعك تسيدي دي والله يعلم يك موشاكي إسرائيل شجرا ويشكاري ایرانی کشت 300 موشک و درونی ایرانی تناند یک کسیشی نکشت دوائه ده سلات دارانی اسرائیل لبو خلککیان باشر و تا خلککیان جیانیان خوشتره لهمو روکوا بلام آیا خلچی ایران جیانیان خوشه وزگیان باشه نخیر و اتا ده صلات ایران ده صلات چی رجمه خرابه بس خویانو که سوکاری خویان های لایف ده جین خلقه که دیش و همون لبرسان ده مریتن حیرانی تاو؟ I think تاو